So this is going to be like 2 or 3 minutes video. Then we will talk about the core of today's lesson, which is going to be about how to overcome your shyness, how to overcome the fear of making mistakes, which I think after watching this video, your mindset will almost completely change. Hello guys, actually I'm recording this video just after finishing editing the whole lesson to video, but then it's just down to me to answer this question, which might be on most of your minds. So the question is, which accent should I follow? British accent or American accent? First of all, if you are interested to know the differences between these two accents, then head over to the first and the second video of the Speak Now course level 4. There I've gone into the details of the differences between these two accents. But if you are a person that you just want to know the reality, which I will be explaining in this video, this is for you. Guys, when you travel to the UK, you don't have a single accent throughout the whole UK, for example. And the same story goes for the US, for the America as well. And the northern part of the UK, you have Scotland, which they adopt the Scotch accent. Come a little bit down to Newcastle, you will find the Brummie accent, which is a soft, difficult accent. Then to your west, you have Scouse in Liverpool, they speak Scouse accent. Then next to it, you have Manchester accent. And next to it, you have Birmingham, which they follow the Yorkshire accent, which is very, very interesting. And then come a little bit further to the south, you will find the Cockney accent in London. You'll find London accent, or you'll find the Estuary accent as well. Go further to the south, you will find the posh accent, which is kind of old-fashioned accent. And by old-fashioned, I mean it's an old accent. And the same story goes for the US. In the US, you have in the East, you have New York accent, you have the Chicago, Boston accent, you have in the South, you have Texas accent. So they are all kind of different from each other. But it's not like, okay, if I speak this accent of this city, the other city, they don't just guess what I mean. And the same goes for the Australia. Same story. You have different accent in the New Zealand, all English-speaking country, or even South Africa, because South Africa, their mother tongue is English as well. So now you're a little bit confused. What should you do, guys? Learn as much grammar as you can. Learn as much vocabulary as you can. And let's assume that you live in Manchester. Then after 2 years, you move to London. Then if you are really interested in the accent, you can adopt the accent maybe within 1 month or 2 months maximum. Or you can still keep your accent. Nobody's going to blame you for having a different accent from a different city. But let me share a nice trick with you, and that is called the neutral accent. Neutral accent is that you follow both accents, the US, the American accent, and the British accent. For example, to pronounce water, it's easier to say water than saying water, right? So you can follow the British accent in this way. But for any other words, for maybe the word analyze, the S in analyze is pronounced as Z, but it is written with S in the British accent, but in the British spelling. But in the American spelling, it's written like Z, Z. So you can follow the American writing, American spelling in this one. One other word like schedule, you have some of this, some accents, they pronounce it like schedule in the UK, in the United Kingdom, but it's not like, okay, all of the UK pronounce it like schedule, but still I think schedule is easier to pronounce than schedule. So in this way, you can follow and adopt the American accent. So which accent is easier for you? Just go for it. You will stay in between. That's why it's called neutral. It's unbiased. Okay, which word is easier in which accent? You will follow that accent. That's what I believe you should do. سڵاوتان لێبێت هاوڕێیان و بەخێر بێنەوە. بابەتی ئەمڕۆ لە ڤیدیۆ ئەمڕۆدا بە دوو بەش باسی هۆکارەکانی شەرم و شکاندنی شەرم و باسی ئەو خوانە دەکەم کە دەکرێت لە خۆتا بیگۆڕیت بۆ ئەوەی زاڵبی بەسەر شەرمەکەتدا. و لە بەش یەکەمی ڤیدیۆکەدا سەرنجت ڕادەکێشم بۆ توێژینەوەیەک لەلایەن زانا تۆماس گیلۆڤیچ ئەنجام دراوە لەسەر ئەوەی کە چۆن ئێمە لە شەرمەزاری و لە شەرم و لەو خوانە تێبگەین کە دەمانبەن بەرەو ئارا با بڵێین بە ئاڕاستی شەرمکردن. تۆماس گیلۆڤیچ هات، خوێندکارەکانی لە زانکۆ کۆ کردەوە، دابەشی کردن با بڵێین بەسەر چەند گروپ و کۆمەڵەیەک داوانێت. لە هەر گروپ و کۆمەڵەیەک سەرۆکی خوێندکارێک لیدەری خوێ ئەو گروپی هەڵبژارد و پێیوت تۆ پێویستە سیمینارێک بابەتێک ئامادە بکەیت و لە فلان ڕۆژ و لە فلان کادا لە فلان هۆڵ پێشکەشی بکەیت بۆ خوێندکارەکانی هاوڕێت. با بڵێین 4-5 کۆمەڵەمان هەبوو لەم بابەتانە و ڕۆژی پێشکەشکردنی سیمینارەکان دێت. هەموو خوێندکارەکانی ناو با بڵێین گروپەکان لە هۆڵەکەدا چاوەڕێی هاوڕێکانیان دەکەن سەرۆکی گروپەکان بۆی بێنە ژوورە و سیمینارەکان پێشکەش کەن و ئەوانە. هەر کاتێک دەگەنە بەردەم هۆڵەکە، ئەوانەی کە سیمینارەکان ئامادە کرد و سەرۆکی گروپەکان تۆماس گیلۆڤیچ یەکە بە یەکەیان دەگرێت و پرسیاری نامۆ وەکو کوردەواری خۆمان دەڵێ حەلەق و مەلەق و سەیریان لێ دەکات بۆ ئەوەی سەرنجی خوێندکارەکان ڕاکێشێت و تووشی نەوعێک لە با بڵێین دوودڵی و قەلەقی و گومانیان لێ بکات. پاشان کە لە پرسیارەکانیشی تەواو دەبێت تیشۆرتێکی نامۆ و سەیریان پێ لەبەر دەکات کە ناو، ئاماژە، ئامرازی سەیر و نامۆ لەسەر تیشێرتەکە هەیە و پاشان ڕێگە بە خوێندکارەکە دەدات بچێتە ژوورەوە. ئەم کارە لەگەڵ هەر یەکێک لە خوێندکاری کۆمەڵەکاندا ئەنجام دەدات، با بڵێین لەگەڵ سەرۆک کۆمەڵەکاندا ئەنجام دەدات. خوێندکارەکان سیمینارەکەیان پێشکەش دەکەن و با بڵێن ئەو ڕۆژە تەواو دەبێت و ئان. پاش ماوەی چەند مانگێکی زۆر تۆماس گیلۆڤیچ دەچێتە لای ئەم پێشکەشکارانە، ئەم سەرۆکانە، ئەم لیدەری گروپانەی کە سیمینارەکەیان پێشکەش کردووە و لێیان دەپرسێت بە بیر و ڕای تۆ چەندێک لە هاوڕێکانت لەبیریانە کە ئەو ڕۆژە تۆ چ جلێکت لەبەرا بوو، چ ئاماژەیەکی لەسەر بوو، چەندی ئایا هەستت بە تەریق بوونەوە کرد، هەستت چەندێک لە خوێندکارەکانت بیریان ئەو ڕۆژە هەستی تۆ چۆن بوو؟ سەرۆکی گروپەکان، لیدەرەکان، پێشکەشکارەکان دەڵێت بەلایەنی کەمەوە 50% واتە نیوەی خوێندکارەکانی هاوڕێمان کە سیمینارەکەمان بۆ پێشکەش کردوون لەبیریانە کە ئێمە بەحسی چیمان کرد و هەستمان بە شەرمەزاری کرد و ئاماژەی سەر تیشێرتەکەمان چی بوو هەتا دوای. بەڵام لە دوای ئەوەی تۆماس گیلۆڤیچ دەچێت هاوڕێکانیان واتە سەرجەم خوێندکارەکانی هەموو کۆمەڵەکان دەدوێنێ بۆی دەردەکەوێت کە تەنها 10% خوێندکارەکان لە بیریانە کە کام خوێندکارە هەستی بە شەرمەزاری کردو، کام خوێندکارە تەریق بۆ تۆ، کام خوێندکارە هەڵەی کردووە، کام خوێندکارە چی ئاماژە و نووسین و ئامرازێک لەسەر تیشێرتەکەی هەبوو. کاتە توێژینەوەکە دەرەنجامەکەی ئەوە بوو، ئێمە بیرکردنەوە و پێشبینی و چاوەڕوانیەکانمان بۆ هەستەکانی بەرکەسانی بەرامبەرمان هێج هێندە زیاترە و موبالەغە و زیادەڕۆییەکی زۆری تێدایە. لە کاتێکدا پێشکەشکارەکان پێیان وابوو نیوەی خوێندکارەکان لەبیریانە کە هەستیان بە چ شەرمەزارییەک کردووە، بەڵام توێژینەوەکە دەریخێت ئەوە تەنها 10% خوێندکارەکانە، واتە لێ 10 خوێندکار تەنها یەک خوێندکار بیریەتی کە ئەسڵ و کرۆکی بابەتەکە و شەرمەزاری و هەستکردنی خوێندکارەکانی بەرامبەریان چۆن بووە. بە هەمان شێوە کاتێک کە تۆ هەست دەکەیت هەڵەیەک دەکەیت لە کاتی قسەکردنت بە زمانێکی دیاریکراو، ئەوە مێشکی خۆت ئەم هەڵەیە گەورە دەکات و پێت وایە ئیتر ئەم کەسە قەت قەت لەبیری ناچێتەوە کە تۆ چ هەڵەیەکت کردووە. وەکو دەڵێن ئێمە لە ژیاندا خۆمان بەروبوومێکی هەڵەیەکین و ئەم گەردوونە بەروبوومی هەڵەیەکە کە دروست بۆ لە ئێمەی لێوە دروست بینەوە هەتا دوای پێ پێویست ناکە تۆ هەست بە شەرمەزاری بکەیت لە کاتی ئەنجامدانی هەڵەکانتدا. ئێمە کەسمان لە سکی دایکمانەوە فێری هیچ زمانێک نەبووینە و ئەوە خۆمانین لە ڕێگەی لاساییکردن و دووبارەکردنەوە فێری زمانەکە دەبین. دەچینە سەر بەشی دووەمی ڤیدیۆکە و باسی ئەو خوانەت بۆ دەکەم کە دەکرێت چیتر خواردنیان پێ نەدەیت هەتاوەکو زاڵ ببیت بەسەر شەرمەکەتدا و بتوانی بە زمانێکی ئینگلیزی پاراو قسە بکەیت. لە بەشی دووەمی ڤیدیۆکەدا باسی کۆمەڵێ خووت بۆ دەکەم، خووی کرداری کە دەکرێت لە خۆتا بیگۆڕیت و دەرئەنجامێکی ئەرێنی هەبێت لەسەرەوەی چیدی هەست بە شەرم نەکەیت. لە خاڵی یەکەمەوە دەست پێ دەکەین، نواندنی ساختە بکە. ئینگلیز قسەیەکی بەناوبانگیان هەیە دەڵێ Fake it until you make it، واتە بە ساختە، با بڵێین ساختەیی بکە لە قسەکردن تا لاسایی خەڵکەکان بکەرەوە هەتاوەکوی بەڕاستی وەکو ئەوان دەری دەکەیتەوە. کاتێک کەس معجیبی کەسێکیت، بۆ نمونە دۆناڵد ترەمپ یەکێکە لەوانەیە کە زۆر کەس معجیبی قسەکردنی ئەوانەیەتی، دەکرێت بە هەمان شێوەی ئەو بۆ ستایلی ئەو قسە بکەیت هەتا ئەوەی وەکو ئەو زمانەکەت لەلا شیرن دەبێت و بۆ شێوازە قسەکەی. کاتە دەکرێت نواندنی ساختە بکەیت هەتاوەکوی وەکو ئینگلیز دەڵێ until you make it، هەتاوەکوی هەر بەڕاستی بە ئینگلیزیەکی پاراو قسە دەکەیت. خاڵی دووەم، کاتێک کە تۆ قسە بۆ کەسی بەرامبەر دەکەیت، ئەمە لە ڕووی دەروونیەوە هەمیشە بە مێشکی خۆت بڵێ، کاتێک قسە بۆ کەسێک دوان سیان چوار دەکەیت، هەمیشە بە مێشکی خۆت بڵێ من لەم کەسانە زیاتر دەزانم، ئەم کەسانەی کە دانیشتونە لە من کەمتر شت دەزانن. کە ئەم شتت بە مێشکی خۆت وت، هەمیشە هەستێکی زیادەڕەویت بەسەر ئەوانە هەیە و بە مێشکی خۆت دەڵێ من لەوان زیرەکترم، من لەوان بەتواناترم. ئەمە لە ڕووی دەروونیەوە زۆر زۆر سوودی لێ وەردەگریت. خاڵی سێ، هەر کاتێک قسەت بۆ کەسی بەرامبەر کرد، بۆ کۆمەڵە کەسێک کرد، لە زانکۆیەکا بوویت، لە هەر شوێنێکی قسەکردندا بووی، باشترین تەکنیک بۆ ئەوەی هەست بە ئارامی بکەیتەوە بریتییە لە هەناسەدان. لە ڕێگەی لووتەوە هەناسەیەک هەڵبمژە بۆ ماوەی چەند چرکەیەک، 3 تا 4 تا 5 تا 6 چرکە ڕایبگرە و پاشان بە هێواشی بە 5 یان بە 7 یان بە 10 چرکە هەناسەکەت لە ڕێگەی دەمتەوە. بکەرە دەرەوە. خاڵی چوارەمیش کە دەکرێت باسی بکەین ئەوەیە کاتێک کە زمانەکە دەخوێنیت هەمیشە هەوڵ بدە لەگەڵ هاوڕێکتدا زمانەکە بخوێنە یان کەسێکی دڵسۆزت، چ ئاستی ئینگلیزیەکەی وەکو خۆت بێ یان باشتر بێت، چونکە سوودی لێ وەردەگریت لەو خاڵەی کە ئەگەر ئینگلیزیەکەی باشتر بێ بە شێوازێکی دڵسۆزانە هەڵەکەت بۆ ڕاست دەکاتەوە. کاتە هەوڵ بدە ئەم کۆرسە یاخود لەسەر کۆرسی هەر مامۆستایەکی بەڕێزی تر دەڕۆیت بە هاوڕێیەکت هەبێ، هاودەمێکت هەبێ، ئەمە باشترین شێوازە کە تۆ دەتوانیت ئەنجامی بدەیت بۆی هەڵەکانت بۆ ڕاست بکاتەوە یاخود سار نەبیتەوە لە زمانەکە. وانەکانی پێشووتریشدا باسی زیرەکی دەستکرد و ئەو شتانەمان کرد وەکو AI ەکان دەتوانی بەکاری بێنی بۆی هەڵەکەت بۆ ڕاست بکاتەوە. خاڵێکی تر کە تۆ دەتوانی لەناو هەر قسەکردنێکا بووی یان هەر بابەتێک کە ویستت قسەی لەسەر بکەیت و قسەت پێ نەما و ئەمە تووشی قەلەقی و ڕاڕایی و دڵەڕاوکێی کردی، تەکنیکێکی زۆر ئاسان هەیە بەکاری دەهێنیت بۆ ئەوەی بتوانیت درێژە بدەیت بە قسەکردن لەسەر ئەو بابەتە. ئەویش تەکنیکەکە بریتییە لە بەکارهێنانی WH ەکان لە زمانی ئینگلیزیدا، ئەوانەی کە پێیان دەوترێت WH question ەکان. بۆ نمونە کاتێک کە تۆ با بڵێ من بابەتێکی زۆر زۆر ئاسان باسی ئەم پارکە دەکەم کە ئەم ڤیدیۆی لۆ تۆمار دەکەم، من لە ڕێگەی WH ەکان کە بریتین لە who، what، when، where و how دەتوانم پرسیار لە خۆم بکەم و وەڵامیشی بدەمەوە. چۆن؟ بۆ نمونە دەڵێم بە who لە who دەست پێکەم، Who did you come with to the park؟ لەگەڵ کێدا هاتی بۆ پارکەکە؟ I came with my friend. لەگەڵ هاوڕێکەمدا هاتم. What؟ What did you notice in the park؟ یان What time did you come to the park؟ I noticed that it's the weekend and everybody is out to enjoy their free time. I came in the morning. Where؟ Where is it located؟ This park is located in Margaret Island in the Budapest, the capital of Hungary. لە دوایەوە when مان هەیە. When did you leave the park؟ I left the park in the afternoon. کۆتایەمینیشیان بە how. How long did you spend in the park؟ I spent 2 hours in the park. دیقەتت دا بۆ ئەوەی خۆت لە بێقسەیی ڕزگار بکەیت باشترین تەکنیک بریتیە لە بەکارهێنانی WH ەکان. خاڵێکی تر هەیە لە ڕووی دەروونناسیەوە دەڵێن کاتێک کە تۆ بە زمانێکی دیاریکراو قسە دەکەی وابزانە با بڵێین دەمت تەتەڵە دەکات قەلەقی دەڵێی وەڵای گرامەرەکە و ڕێزمانەکەم خراپە نابێ بە قسە بکەم. لە ڕووی دەروونناسیەوە دەڵێ کاتێک کە تۆ لە شتێکدا خراپیت ئەو کاتەی کە قسە بە زمانەکە دەکەی بۆت نییە قەلەق و ڕاڕا و دوودڵیی کێشەکانت بیت لەبەرئەوەی ئەو کاتەی کە تۆ پێویستە کەمی زمانەکەت بخۆی پێش ئەو کاتەی کە قسەکەی پێ دەکەیت. ئەو کاتەی کە قسەی پێ دەکەیت دەرفەتی باشکردنی زمانەکەت نییە، دەرفەتی خەم خواردن لە زمانەکەت نییە. یان دەبێت پێش ئەوە زمانەکەت باش بکردایە، یان دەبێت دوای ئەوەی کە هەڵەکانت ئەنجام دەدەیت و دابنیشی و خەم لە زمانەکەت بخۆی باشی بکەیت. خووی مرۆڤەکانیش وەکو گەدەی مرۆڤەکان وایە، هەرچییەکی پێ بدەیت بەو شتە تێر دەبێت. کاتێک کە تۆ خواردن دەدەیت بە خووی شەرم کردنت، ئەوە خووی شەرم کردنت گەشە دەکات و دەگاتە ئاستێک کە چیتر ناتوانێت بیکوژیت. بۆیە لە قۆناغەکانی سەرەتای شەرم کردندا خووەکەت بکوژە و خواردنی پێ مەدە. ئەمانەش بریتی بوون لە حەو خووی گرنگ و کرداری کە دەتوانی هاوپێچی بکەیت و تێکەڵکێشی بکەیت لەگەڵ توێژینەوەکەی پێشووتردا و سوودی لێ وەربگریت نەک بۆ خۆت، بۆ چواردەورەکەشت، بۆ هاوڕێکانت، هەر کەسێک کاتێک. شەرم دەکات لە کاتی قسەکردن بە زمانێکی دیاریکراودا دەتوانێت ئەم کردارە تێبینە کرداریانە جێبەجێ بکات و ڕزگاری بێت لە شەرمکردن.